جەنگی مرۆڤ و ڤایرۆسەکان بەردەوامە. ئەوان بەردەوام هێرش دەکەنە سەر مرۆڤەکان، مرۆڤەکانیش بە بەرگرییەکی بەهێز ڕووبەڕوویان دەبنەوە. نەخۆشی تای خوێنبەربوون بەهۆی ڤایرۆسی CCHFV-ەوە پەیدا دەبێت. تای خوێنبەربوون بەربڵاوترین نەخۆشی ڤایرۆسیە لە جیهاندا کە بەهۆی گەنەوە دەگوازرێتەوە و دەبێتە هۆی هەوکردنی ڤایرۆسی لە مرۆڤدا. سەرەتا ئەبێ بزانین نەخۆشی هەوکردنی ڤایرۆسی تای خوێنبەربوون نەخۆشیەکی زۆر گەورەیە بریتە لە بڵین لە نەخۆشیەکی ڤایرۆسی کە عایلەیەکی گەورەی ڤایرۆسن کە چەند دین ڤایرۆس لە خۆی ئەگرێ لەم عایلە گەورەی ڤایرۆسیا هەرێکی لەم ڤایرۆسانە لە چەند جێیەکی جیهانە بڵاو بۆتەوە ئەمە یەکەم جاریشی نییە تەبعەن لە عێراقا بڵاو بێتەوە پێشتر یەکەم حاڵەت لە ساڵی 1979 لە عێراقا تۆمار کراوە لە پاشان چەند جارێکی تر ئەم ڤایرۆسە تۆمار کراوە لە عێراقا ئەو کۆتا جاریش تقریبان ساڵی 2011 ئەوانە چەند حاڵەتێکمان لە شاری هەولێرا تۆمار کراوە. کاتێک کەسێک لە پێوەدانی گەنەی تووشبووەوە ڤایرۆسەکەی بۆ دەگوازرێتەوە، ماوەی پێنج بۆ شەش ڕۆژ و زۆرترینی سیانزە ڕۆژ دەخایەنێت، کاتێک ڤایرۆسەکە لە ڕێی شانەی تووشبوو بەم ڤایرۆسە یاخود خوێنەوە دەگوازرێتەوە. ئەم ڤایرۆسە لە ئەو بەهۆی نەوعە مێشولەیەکەوە کە زیاد لە سی نەوع هەیە لە ئاژەڵە ئەگوازرێتەوە. بەهۆی ئەم مێشولانەوە لە بەینی ئاژەڵەکانا ڤایرۆسەکە ئەگوازێتەوە و هەر کاتێ ئەم مێشولانە بەسەر گیانی کەسەکەوە نیشتەوە و ئەبێتە هۆی توشبوونی کەسەکە. قۆناغی پێش خوێنبەربوون، ئەم قۆناغە بە دەرکەوتنی تا و لەرز و هەستیاری بە ڕووناکی و ئازاری ماسولکەکان و دڵ تێکەڵاتن و هێڵنجدان و سەرئێشەیەکی توند دەناسرێتەوە. نەخۆشی تای خوێنبەربوون وەکو وتمان لە حاڵەتە سوکەکانە ئەگونجێ وەکو پەتایەک خەڵک هەستی پێ بکا کە بریتیە لە قوڕگ ئێشەیەک، سەر ئێشەیەکی کەم، لەرز و تایەکی بەسیت چەند ڕۆژێ بخایەنێت و چاک بێ. لە بەرامبەرا حاڵەتە قورسەکان سەرەتا بەم شکڵەی سادەکە ئەیگرێ دواتر وردە وردە بەرەو قورسی ئەڕوا. وای لێیە نەخۆشەکە ئازاری سکی زیا ئەکا، وای لێیە نەخۆشەکە تووشی خوێنبەربوونی دەم و لووت، خوێنبەربوونی کۆم، ئەمانە ئەبێ، لە ڕێی میزەوە خوێنێتە دەرەوە، پێستی شین ئەبێتەوە، دواتر ئەگەر لەمە زیاتر قورسی کرد وردە وردە باری هۆشداری کەسەکە بەرەو تێکچوون ئەچێ، کەسەکە زیاتر بەرەو خەواڵوویی، بەرەو ئەوە ئەڕوا. وردە وردە هۆشی لەدەست با و تا ئەگەر بگاتە حاڵەتی زۆر قورس و بەرەو گیان لەدەستدانی کەسەکە ئەڕۆ. نیشانەکانی نەخۆشی تای خوێنبەربوونی CCHF دەبێت جیاکەرەوە بێت لە تایەکانی تری خوێنبەربوون. باوترین ڕێگا بۆ دەستنیشانکردنی هەوکردنی تای خوێنبەربوونی ڤایرۆسی CCHF بە دۆزینەوەی RNA جینۆمی و دژەتەنی تایبەت بە ڤایرۆسەکە و جیاکردنەوەی ڤایرۆسەکە دەبێت. عادەتەن ئەبێ ئاگامان لەوە بێ هەر کەسێک لە ڕۆژگاری ئەمڕۆمانا تووش بوو بە لەرزوتا و بە سکچوون و بە خوێنبەربوونی بەشی دەرەوە یان لە ڕێی لووت یان لە ڕێی دەم یان لە ڕووی کۆمەوە تووشی ئەم حاڵەتانە بوو ئێمە گومانی خۆمانی لێ بکەین یەکسەر بەکارهێنانی دەستکێش و خۆ بەدوورگرتن لە شلەی لەشی ئەو کەسە کە بەرمان کەوێ و ڕاستەوخۆ گواستنەوە بۆ نەخۆشخانەیەک و بینین لەلایەن پزیشکەوە ئەمە یەکێکە لە ڕێگە باشەکان کە بتوانین کۆنترۆڵی بکەین و بڵاو نەبێتەوە لە خەڵکە. ڕێگەی کارا بۆ پاراستن لە دژی ڤایرۆسی CCHF کۆنترۆڵ و سنووردارکردنی بەرکەوتنی گەنەیە لەگەڵ ئاژەڵی تووشبوو یان مرۆڤی تووشبوودا بۆ بچووککردنەوەی بەرکەوتنی گەنە ڕێنمایی پۆشینی جلی پاراستن و بەکارهێنانی مادەی دەرکردن و دوورخستنەوەی قالۆنچە پێشنیار دەکرێت. پێویستە پۆشاکێک هەڵبژێردرێت بۆ ڕێگریکردن لە گەیشتنی گەنە بە پێست، بەتایبەت داپۆشینی قاچەکان و قۆڵەکان. کارمەندانی چاودێری تەندروستی لە ناوچە جێنشینی نەخۆشیەکە لەوانەیە ڕووبەڕووی خوێن یان شانەی تووشبووی نەخۆشەکانی تای خوێنبەربوونی CHFV ببنەوە، لەبەرئەوە ئەم جۆرە کارمەندانە پێویستە دەستکێش و کراس و دەمامکی دەموچاو بەکاربهێنن بۆ کەمکردنەوەی مەترسی بەرکەوتنیان. و تاکە تەریقە بۆ خۆپاراستن لەم نەخۆشیە بە تەئکید. پاراستنی خۆمانە، پاک و تەمیزی خۆمانە، ئاگامان لە دەست و پلمان بێ، بە تایبەتی لەم ڕۆژانە ئێستا کە وردە وردە لە چواردەوری شاری سلێمانی بڵاوبۆتەوە ئەبێ ئاگامان لە چۆنێتی ئامادەکردنی گۆشت و بۆ برایانی گۆشت فرۆش ئەبێ زۆر ئاگایان لە دەستیان بێ کە بەکاری ئەهێنن و ئەبێ ئەو ئاژەڵانە لە ڤێتەرنەریەکانا سەربڕێن بۆ ئەوەی تا ڕادەیەک پزیشکی ڤێتەرنەری بیبینێت و ئەگەر نیشانەیەکی نەخۆشی لە ئاژەڵەکەیا هەبێ هەستی پێ بکا و ئاگاداری بێ. ڕێگەگرتن لە گواستنەوەی نایاسایی ئاژەڵان لەوانەیە بڵاوبوونەوەی ڤایرۆسی CCHF کەم بکاتەوە. وەکو چارەسەری ئەم نەخۆشیە چارەسەری پەتای خوێنبەربوون کە لە ئێستاە باشترین چارەسەر تەبعەن ئەبێ سەرەتا نەخۆشەکە بێتە نەخۆشخانە و جیا بکرێتەوە لە نەخۆشی تر بۆی کەسی تر لێەوەی توش نەبێ و زایدن supportive treatment کە ئێمە لە زاراوە پزیشکەکە پێڵین دانانی کانیۆلا و دابینکردنی مغەزی و کۆنترۆڵکردنی تا و ئاگامان لە خوێنەکەی بێ لە کاتی دابەزینی ئەقراسی خوێنە ئاگامان لێ بێ ئەمانە هەمووی کە تووشی دابەزین هات کە تووشی خراپبوون بوون هەوڵبین ڕێکی گەینەوە و تاکە چارەسەر کە ئیسا لە هەنێ لە دراسەکانە بڵین باس کراوە کە ئیسفادەی هەبێ بریتە لە دەرمانی ڕیباڤیرین کە بەکارئێنرێ بۆ ئەم نەخۆشیە ئەوەی کە هەیە لە ئێستاە هیچ ڤاکسینێکمان نییە کە ڕێپێدراو بێ بە شێوازێکی زانستی کە بەکاربێ بۆ ڕێگرتن لەم ڤایرۆسە تەنها ئەوە هەیە چەند چەند ڤاکسینێک دۆزراوەتەوە بەڵام تا ئێستا بڵین study گەورەی لەسەر بڵین تاقیکردنەوەی زۆر گەورەی لەسەر نەکراوە تا بێ بە شێوەیەکی ڕسمی و بەربڵاو بێتەوە لە ناو خەڵکە.